ئای لە سەرشانی ئاڵۆزە زولفی زەردی زێڕینی. ئای دەڵێی تاوسی پەڕدارە بای کراسی نەخشینی. ئای تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی. حەیفە لە ماڵە مێردان یان لاچی ڕادەژینی. عاشە دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی. بابم ناردە داخوازی لەگەڵ سەید عەزەدینی. بابی ئەو حسەینە دامێ دە خێر لە خۆی نەبینی. بۆتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی. دوایەش بە بووچی بردیان بە چاوی پڕ ئاسرینی. بە زۆر بە سەریان لادا پارەی سپی بووچینی. دای بە چاوم لە دوایتی هەتا وادەی تەڵقینی. دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی. هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینێ بەزینی. ماچت پیاو نەشە دەکا وەک ڕامان و ئارتینی. هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی ڕەشینی. ئامەد یاخی پیر بووە چەند بێزارە لە ژینی. جارە مەڕەک و چۆغە و کڵاشی پەڕۆیینی. لە ماڵێ داتمە دەر بە سواری مێک زەمینی. لاشین بۆ بەشی سیخۆم دادەنا پشت کوشینی. دەچوومە دوور دۆستەکەم دەڕۆشتین بە غەمگینی. هێواش هێواش دەڕۆشتین دەمبردە لای پیرزینی. 50 ماچم لێ دەکرد بە نەشەی سۆمەدرینی. بۆ کارۆ باڵەشی بەندی بەندەی دەبینی. کاک زریانی کاماڕۆ سەر بەرز بێ لە ژینی. ئاری شێخ مەمونی بەرزە بە قەد سەفینی. پایەدار بێ کاک نەواز بەندی بەندەی دەبینی. شادی کاک مستەفایە خۆشحاڵم بە ناسینی. بێ بەڵا بێ عەباس نەکەویە ماتەمینی. شادی کاک عەباسی نەیبینم بە غەمگینی. ئای سەر تۆپی گشت جوانانە دەوای دەردم نەزیرە. ئای خۆشم دەوێی بە دڵ و گیان هەموو لەب تۆم لەبیرە. ئای لە تاویش قوزوانی تۆ ئەو دڵە کۆت و زنجیرە. بۆ خواز بێنین دەنێرم سی سەید و شێخ و میرە. با بدە تۆم ناداتێ زاڵم و بێزەمیرە. شێوەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ سابیرە. کەعبەی سینگ و مەمکت هێسپ یا دەڵێ شیرە. چەندەت لەگەر نیزوانە زێڕ و خەنا و کەولیرە. بۆ شێرەی فەریدەی بۆ من گەورە و ئەمیرە. لەگەڵ ئەیوب بێلانەی دایمەن ئەوم لەبیرە. ئەمەی وەستا جەلالی ناڵێم بەندی ئاخیرە. پایەدار بێ کاکێ من مەردن بە قەوم و تیرە. لە خزمەت کاک زیرەکی و جێگای ڕێز و تەقدیرە. شادی کاک زیرەکیە جێگای ڕێز و تەقدیرە. بە عەباسی یارە دەڵێم ناڵێم بەندی ئاخیرە. بۆ ڕزگار سایلۆیە پایەدار بێ خوایە بۆ شاد بێ ئەو خەبیرە. ئای لەم کوژن لەم سوتێنن شەیدای چاوی بازیمە. هەزار ماشەڵا جوانە جوان و نەرم و عەلیمە. بابی ئەو کچەم ناداتێ نەنا من پێی ڕازیمە. بابی چەندە زاڵم بێ داشین و ئەلمزریمە. دەگریم و دەناڵێنم گریانی بێ کەسیمە. قەسەم بێ بەو خودایەی کە ڕەحمان و ڕەحیمە. خوا بکا ئەو کچە بۆ من بێ ئەوەی عەیب بێنیمە. لە دووری بەژن و باڵای بێتاقەت و ماندیمە. گەعدە کاک ئاریە سەدام لێ وەک ڕازیمە. شادی کاک زریانی مەمنونی تایفەی ویمە. وا عەمۆکە لە چێیە بە دڵ و گیان سوکەی ویمم. ئەوشۆ زۆر دڵم خۆشە لە کار و باڵەشیمە. ئەمەی حاجی جەلالی لە هەولێرێ مهیمە. بۆ ڕزگار سایلۆیە چونکە دۆستی قەدیمە. شادی زیرەک سایلۆی چەند لەسەر خۆ عەشیمە. هەرچی کاک مەبەست دەیڵێ بە دڵ و گیان پێی ڕازیمم. هەرچی کاک عەباس دەیڵێ بە دڵ و گیان پێی ڕازیم. ئای دەوای دەردم بەنازە جوانە دوو چاوی بازە هەزار ماشەڵا جوانم بە بەژن و باڵە شازم خۆش بە ئاڵی ئەو کەسەی ئەو جوانەی لەم مرازە لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی گوڵەک ناز نازە لەبەر سەر سینگی دەمرم سپیە دەڵێی پیوازە باقەڵ پێکەنینەکەی دەڵێی سەمتوور و سازە ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و شیبازە لە خوایان تەمەنایە بۆ من بی ئەو چاوبازە دەست هەڵناگرم لە باڵای بابم کەنە جەنازە شادی کاک مستەفای وا دیارە کەیفی سازە بە دڵم بە خێری دێنم ئاغای من کاک نەوازە زانیار بن لە شەی لێلا بەو زەڕ بوونایە و سازە بێ بەڵا بێ زیرەک بۆی دەڵێم بەندی تازە بەندی عەلی چاوڕەشە کار لە کاران ترازە شادی کاک عەباسی لە نێو ئەو شارە شازە بژی مانۆی ئەسواقی وای دەبینم بێ نازە بۆ ئیسماعیل چاوڕەشیش لانادەم لەو ڕێبازە ڕزگار سایلۆ لێرەیە و ئیشاڵڵە سەرفرازە. ئای ئمشەو بۆ نابڕێتەوە گریانی نامرادیم با یارم نەمدوێنێ من هەمیشە لە یادیم. لە عیشق و لە دڵداری میراتگری فەرادیم پیری کردم زەمانە بە هیوای خۆشی و شادیم نازانم بۆ ئەم لێیان بۆ خەرقی فەسادیم مریدی خانەقای بووم ئێستا سەرخۆشی نادیم لە زیندانی تەنهایی هەر بە هیوای ئازادیم پایەدار بێ کاگاری هەتا مردنێ لە یادیم بێ بەڵا بێ کاگاری هەتا مردنێ لە یادیم بۆ ئەهلی سایلۆیە هەر چوکەی کاک عیمادیم هەر بەندەی کاک عیمادیم. ئای ئەو قەلاسەم بۆ بێنن تا خەم و دروینەکەی ئەو وەسفە شوێتەی بێنن سابڵاغی بێ زینەکەی. ئەو قسەی لە باعم و لە ڕۆم قیڕسی نەخینەکەی قاقا و پێکەنینەکەی ئاگری ززێڕینەکەی کەتینە کەمینەکەی وشمی چاوە شینەکەی پایەدار بێ کاگاری ئەگەر پەلەم لێ نەکەی ئاگای لە زریانی بێ سەد جارا و سەیرەی مەکەی بۆ کارۆ باڵەشی زۆرم تەمەشا دەکەی زووت لەگەڵ کاک زیرەکی خودایە لێشیان نەکەی شادی عەلی چاوڕەشی مامی خۆت لەبیر نەکەی. بۆ شیڤا سایلۆیە دەخودایە لەم نینەکەی شادی شیڤا سایلۆیە دەخودایە لەم نینەکەی. ئای من ئازادیم پێ خۆشە دەڵێی بەهەشتی خوایە لای ڕەشی ئازادی چیژی زۆر جوانی تیایە خۆزگە لەو کچە جوانانە ئەمنیش دۆستێکم وایە ئەوجا دەمگۆ خۆشبەختم عومرم نەچۆم بەزایە لەبەر ئەو چاوەی دەمرم چاوی لەبەر هەڵایە لەبەر ئەو برۆیەی دەمرم شمشێری دەستەدایە بۆ زریا کاماڕۆی کوردی ڕوکنی دنیایە پایەدار بێ کاک زیرەک دۆستێکی بە وەفایە لەگەڵ عەلی چاوڕەشی خۆشاد بناو سێ برایە. ئاری شێخ مەموندی عەڵاڵ حازری ئێستایە شەنسی کارە و باڵەشە ئەو شۆکە دەنگم نایە پایەدار بێ کاک شیڤان کاکە سینان لە دوایە من عەباسم خۆش دەوێ و ڕەنجی نادەم بەزایە. بەندی ڕزگار سایلۆ خۆشەویستە داواکاری و یاخی. ئای ژیان مەخۆشی خۆشە هەتا کەی پەرێشانی زۆر کەس هەن لێم دەپرسن لەبەر چی نیگەرانی ئەوەی ئەوڕۆ دەیزانم تا دوێنێ نەمدەزانی زۆر شت دەرچوو لە دەستم بێ سوودە پەشیمانی حەز دەکەم بە یەکجاری واز بێنم لە گۆرانی خەڵکی شاری هەولێرێ قەدری منیان نەزانی بێزارم لەو وڵاتەی لە عەرز و لە ئاسمانی دەیانەوێ سووکم کەن بە سەد درۆ و بوختانی نە عەشقی گرزەی زەینم نە موحتاجی دەرمانی نە موحتاجی ئەشمەشیم نە دەمەرزم قەزوانی هیچیان وەفایان نیە نەعلەت لە پارە و جوانی ئەوڕۆ یەشێ ناودار بێ دیار بێ ناو و نیشانی هێندەی بوختان پێ دەکەن بێزار دەبێ لە ژیانی بەخوای خەڵکت پێ پیاو بی کەس بە هیچت نازانی واز دێنم لە گۆرانی بە سوکی و بە ئاسانی هەر وەکو جاری جاران وەک تەمەنی جەوانی سوندم خواردیە بکڕم بیەمە چی ئەڵمانی لاشین پۆفەکی سیخۆ بە پۆست بکەم لە شانی دەما چەکی چار دەخۆن لە نێکم بێ بۆ جوانی ڕاک و چۆغەی لەبەر کەم لە مۆدی مرادخانی پشتێندی سیتی دۆمی و کڵاشی هەورامانی خۆشە خودا بتداتێ پارە و سەیارە و خانی نە سەلام لە کەس دەکەم نە ڕادەگرم مێوانی وەعد بێ شوقەی دەگرم دەچمە قەریەی لوبنانی لەگەڵ خۆشەویستەکەم دەژیم بە شادومانی هەفتەی جارێک لەلامی نامێنێ نیگەرانی شەوێ هەتا بەیانی لولی دەم لە بەتانی دەستی چەپم لەملی کەم دەمژم خاڵی لێوانی خۆشە لەگەڵ دۆستەکەت بژی بە شادومانی دەستت لەناو دەستی بی دانیشی شان بە شانی هەموو جومعە و پێنجشەمان بیبەیە family funny ئاری شێخ مەمونی هەر وا دەبێ گۆرانی پایەدار بێ ئیشاڵا بەسڵامەتێ زریانی من عەمۆکەم خۆش دەوێ سوێند دەخۆم بە قورئانی بۆ کارۆ باڵەشی کێ دەڵێ تۆ ئاغانی بەندی ڕزگار سایلۆیە و بەسڵامەتێ شیڤانی بەندی ڕزگار سایلۆیە و هەر بە خۆشی سینانی. ئای نازانم بۆچی یارم دوورە پەرێزە وەستاوە زۆر عاجز و غەمبارە دەخودایە چ ڕوویداوە لە چاوی پیس بەدوور بێ شل کەڕیان ئێستاوە دەڵێ مێژە ڕەشەیە لە ئالانێم نێناوە بەخوای بە عەواوە دوورم لێ ڕاوەستاوە سینگی توکانی واوە دیتم ماندوم عەساوە دەردی شیرن و فەرهادی لەمن و لەو قسەی ڕووداوە زانیار بە نەشەی لێدا هەزار جار ماڵە داوە بۆ ڕزگار سایلۆیە هەر ئەو لەمنی گێڕاوە عەمەی عازی جەلالی لە هەولێرێ ناسراوە پایەدار بێ کاک عەباس دەستوریان لەسەر داوە چاوەکانی ماچ دەکەم کاک سینان یەکەم پیاوە بەندی عەلی چاوڕەشە هەزار جار ماڵی ئاوە مزیرەکم خۆش دەوێ بەخوای بە ئەواوە شادی کاک کارزانی دەیڵێم بەند و هۆدراوە. ئای کەسم نەدیوە وەک تۆ، وەک تۆ جوان و بێوێنە، نەکەی زێمبێڵی ئامان، مەڕۆ دڵم مەشێنە، لە تاو عیشق و جوانی تۆ، جەرگ و دڵم پڕ خوێنە، بە خەندەوە نیگام کە، بە ناز چاوت هەڵێنە، ئاگری خەم و حەسرەتم لە دڵدا دامرکێنە، بەینی عیشق و دڵداران قەول و وەفا و بەڵێنە، لەبەر خاتری چاوی تۆ، هەولێر خۆشترین شوێنە، بۆ دنیا کاول نابێ، جار جارە بمدوێنە. دەم بە خەنێنەوە بدوێ دەست بە زولفت دابێنە و زار زار چاوت لێ داگرە برۆم لێ هەڵتەکێنە بە گۆشەی ئەو چاوانەت هەست و هۆشم بڕفێنە هاقام نیگا و نازی تۆ شیرین و غەم ڕەوێنە بە قوربانی تۆی دەکەم پارە و ماڵ و خەزێنە سیاوت لە سەر گێڕم شێخ شەروان و عەوێنە ئاری شێخ مەمونینی بژی مەردی بێوێنە پایەدار بێ کاک زریان زۆر زۆرم بەخێرێنە. لەگەڵ کارۆ باڵەشی وەک کێوی هندرێنە بۆ ئیسماعیل چاوڕەشی بەندەم بەندی پێکهێنا شادی کاک نەوازی لانادەم لەو بەڵێنە زووت لەگەڵ کاک مستەفای خوایە لێشیان مەستێنم. ئای شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی نەمرم وەک ئەڵاس و تەڵایە لەبەر سەر کوڵمەی نەمرم وەک ئەڵماس و تەڵایە سەت خۆزگەم بەو خەراوکەی لە گەردەنی لەیلایە لەبەر جووت مەمکی دەمرم وەک هەناری ساوایە بە ماچی لێوی نەبێ بە هیچ سێبووریم نایە ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و ڤۆدگایە تاقە و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە وێنە چاوم پێ کەوت بینیم لەبەر دەرگایە جوانی وەک ئەو حۆریەی بوو لە باشتی خودایە شەستی زیرەک سایلۆیە ئەو شۆکە دەنگم نایە بۆ عەلی چاو ڕەشی کاکە شیڤان لە دوایە پایەدار بێ کاک سینان دەستوریان لەسەر لایە ئەدی عەباس لەکێیە با نەڵێ ناوم نایە بۆ ئیسماعیل چاوڕەشی و بۆ ساسان سۆناتایە ئەمەی عازیز جەلالی دۆستێکی بە وەفایە بۆ عیماد سایلۆیە لەو قاقەزەی نوسرایە پایەدار بێ کاک نەواز بە شادی مستەفایە ئاری شێخ مەموندی کوردی ڕوکنی دنیایە دۆستی ڕزگار سایلۆیە ڕەنجی نەچێ بەزایە کاک زریانی کاماڕۆ کاکە کارۆ لە دوایە بۆ کارۆ باڵەشی لەو هەولێرەی ناسرایە زانیار بەر لەشەی لێدا ئۆرگەت بینە سەمایە من نەوازم خۆش دەوێ دۆستەشی بە وەفایە دووبارە بۆ زریانی عەلی چاوڕەش لە دوایە لەگەڵ زیرەک سایلۆی بۆم شاردنەو سێبرایە کوڕی وەستا و مێردین کەسیان دەرەقەت نایە زانیار بە قوربانت بم ئەوەش بەندی کۆتایە.